بۆ نایدەی مافی خوێندکار؟ وەزارەتی گەندەڵکار، وەزارەتی گەندەڵکار، بۆ نایدەی مافی خوێندکار؟ بۆ نایدەی مافی خوێندکار؟ ئەوان بۆ ئەوەی بڕیاری جدی بدەن کە ئەمە بە هەند وەرگرتنی داواکاری ئێوەیە. سەرەتا بەخێر بێن. ڕاستەکەی بە نسبەت خۆمە من ئەمڕۆ دووەم جارمە بەشداری ئەم خۆپیشاندانەکەم، دووەم ڕۆژە، بەڵام خۆی چەند ڕۆژێکە زیاترە بەردەوامە. لە بەشە ناوخۆین ئێمە و ئامانج و مەبەستی سەرەکیمان دەرماڵەیە کە مافێکە چەند ساڵە لێمان زەوت کراوە و ئەمانەوێ بۆمان بگەڕێنەوە، چونکە بەڕاستی وەزعی تەلەبە زۆر خراپە. یعنی من ڕەفیقم هەیە دایکی نییە، باوکی نییە، بەخێوکەری نییە، یعنی تیایەتی ئەوەی ئێمە نەیەینێ نیەتی بیخوا و نیەتی لەبەریکا، زۆر زۆر پێویستی بەو پارەیە. جا ئێمە خۆمان هەر مەرحەلە چواریشین، ئەسڵەن 4-5 مانگمان ماوە، بەڵام بەڕاستی بۆ ئەوانەی کە دوای ئێمەیەن خەمی ئەوانمانە، ئەمانەوێ ئەم مافە بگەڕێنینەوە بۆ هەموو تەلەبەیەک. و سەبارەت بۆ توندوتیژیشی لە سلێمانی بەرامبەر خوێندکاران کراوە، زۆر زۆرمان پێ ناخۆش بوو. ئەو شەقەی لەوان درا لەسەری هەمومان درا، لە هەموو تەلەبەیەک درا، لە ناخەوە زۆرمان پێ ناخۆش بوو. و ئێستا ئەگەر ئەوەشی نایەت لەمە دوایەت لەبەر خاتری ئەو نەعەدالەتی کە بەرامبەر تەلەبە کراوە، بەڵام لێرە تا ئێستا هیچ توندوتیژیەکمان بەرامبەر نەکراوە و شتەکە بە ئارامی بەڕێوە چووە لە هەڵەبجە. بەڵێ ئێمە ماوەی 4 ڕۆژە بەردەوامین داوای مافە سەرەتاییەکانی خۆمانە کەش پێدانی دەرماڵەیە کە لە 2015ەوە بڕدراوە و ئێمە هەتاوەکو مافەکەمان جێبەجێ نەکرێت و ئەو بڕیارەی کە نێردراوە بۆ وەزارەتی خوێندنی باڵا بە مۆر پێمان نەدرێتەوە و جێبەجێ نەکرێت، ئێمە بە هیچ شێوەیەک واز لە خۆپیشاندان ناهێنین و بەشە ناوخۆش بە هیچ شێوەیەک چۆڵ ناکرێت و هیچ کەسێکیش ناچێتە هۆڵەکانی خوێندن هەتاوەکو مافەکانی خۆمان نەدرێتەوە. ئەی من تەنها ڕەئم ئەوەیە کە ئەوان ئەبێ بیر بکەنەوە ڕۆژێک لە ڕۆژان خۆشیان خۆپیشاندانیان کردووە، ڕۆژێک لە ڕۆژان خۆیان چەکدارێک بە دەمی خۆی لە تیڤیەکەیا وتی ئەگەر زەکاتێک یان هەر شتێکتان هەبوو، زەکاتێکتان هەبوو، بیەن پێمان، چونکە چەکدارەکان و ئاسایشەکان مستحقی ئەوەن. ئەبێ ڕۆژێک بیر لەوە بکەنەوە کە ئەویان بەسەر هاتووە، لە پێناو چی ئەوە ئەکەن، لە پێناو چ حکوومەتێکە ئەوە ئەکەن، هیچ سوودێکی نییە بە ڕای من. خۆی بۆ ئێمە دووپات بکاتەوە، با بێتە ئێرە، با قسە بکات، ئێمە گوێی لێگرین. ئێمە سوپاسی هەر کەسێک ئەکەین کە بیەوێت پشتگیریمان بکات و بیەوێت بێت لێرەوە پاڵ. من ناوم سێبەرە، لە بەشی بنەماکانی ئاین مەرحەلە سێم، هاتووم بۆ پشتگیریکردنی ئەم خوێندکارانە کە ڕەنگە ئەم دەرماڵەیە نەدەن بە تەلەبەی پارالێڵ. ئێمە وەکو تەلەبەی پارالێڵ بێبەش بووین لە وەرگرتنی بەشە ناوخۆیی و هەروە زانین دەرماڵە بچووکترین مافی خوێندکارە کە هاتووین بۆ داواکردنی مافەکانی خۆمان و هەر بەردەوامە بین هەتاوەکو مافی خۆمان وەرەگرین. ڕۆژێکی تر لە کوێستان، ڕۆژێکی تر لە کوێستان، ئەسازێن و ناسازێن، ئەسازێن و ناسازێن، چۆڵ ناکەین، ئەم جادەیە چۆڵ ناکەین، دەرماڵە داوا ئەکەین، دەرماڵە.